لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلوات الله وسلامه عليه وعلى آله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كلام الله، وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. قال ربنا جل وعلا في كتابه الكريم: وإنك لعلى خلق عظيم. وقال عليه الصلاة والسلام: إنما بعثت لأتمم مكارم الأخلاق. ئەخلاق کە لە زوبانی کوردیە پێی ئەوترێ ڕەوشت، لەم دینەی ئێمەیە بنچینەیە و بنەمایە. ئینسانێک کە ڕەوشتی نەبێت لە ئیسلاما جێی نابێتەوە و لە ناو مسلمانانیشە جێگای نابێتەوە. و ئیسلام بنەمای تایبەتی هەیە بۆ ڕەوشت و بۆ دەستنیشانکردنی کەسی بە ڕەوشت، هەروەکو چۆن بنەماشی هەیە بۆ ناسینەوەی بێڕەوشتی و بێڕەوشتەکان. ئەخلاق لە ئیسلامە ئەبێت بە دوو بەشەوە. بەشی یەکەمیان بریتیە لە هەبوونی ئەخلاق لەگەڵ ئەڵڵایە سبحانه وتعالی، کە ئەمە ئەساسە بۆ بەشی دووەم. ئەگەر بێت و لەگەڵ ئەڵڵایە سبحانه وتعالی ئەخلاقت تەواو نەبێ، ئەو بەشەی تر کە لەگەڵ مەخلوقاتایە لێت وەرناگیرێ و هیچ سوودێکیشت پێ ناگەیەنێ. بۆیە بەشی دووەمی ئەخلاق بریتیە لە ئەخلاق لەگەڵ مەخلوقاتی ئەڵڵا. گەورەترین بەشی ئەخلاق لەگەڵ ئەڵڵایە سبحانه وتعالی بریتیە لە قبوڵکردنی تەوحید و پەیڕەوکردنی و پاراستنی تا ئەگەیتەوە پێی. ئەوە گەورەترین بەشی ڕەوشت و ئەخلاقە لەگەڵ ئەڵڵایە سبحانه وتعالی. بۆیە ئەو کەسەی مشریکە ئەوە کەسێکی بێڕەوشتە لەگەڵ ئەڵڵا جل جلاله و بێڕەوشتیەکەی لە ئاخر پلەیە، و ئەو کەسەی کافرە بە هەمان شێوەی ئەوە، و ئەو کەسەی منافقە لە مشریکێک و لە کافرێکیش خراپترە لە بێڕەوشتیە لەگەڵ ئەڵڵا سبحانه وتعالی. بۆیە گەورەترین ئەخلاق، گەورەترین فەرمانی ناو کەون و کائینات بریتیە لە تەوحید، و ئەو پەڕی بێڕەوشتیش لەگەڵ ئەڵڵایە سبحانه وتعالی بریتیە لە مشریک بوون، کافر بوون، منافق بوون. بۆیە ئەتوانی بڵیت کەسێک کە کافر بوو، کە منافق بوو، کە مشریک بوو، هیچ ڕەوشتێکی لەگەڵ ئەڵڵایە نییە جل جلاله. بۆیە هەتاوەکو هەیە باش بێ لەگەڵ خەڵکی، ڕەوشتی جوان بێ لەگەڵ خەڵکی، هیچ سوودێکی بۆ قیامەتی پێناگەێنێ. لە دنیای ئیسفادەی لێکە، لە بەرامبەرا ڕێزی لێ گیرێتەوە، بەس لە قیامەتە هیچ سوودێکی پێناگەێنێ. بۆیە گەورەترین شت کە ئەڵڵا جل جلاله و قێزەونترین شت کە ئەڵڵا جل جلاله قەدەغەی کردبێ بریتیە لە شیرک، کوفر، نیفاق. لە حەقیقەتی ئەخلاق ئەبێ تێبگەی ئەنجا وەکو بڕیار لەسەر خەڵکی بدەی. نابێت ئینسانێک کە ئەخلاقی لەگەڵ ئەڵڵایە لەو پەڕیایەتی. بەهۆی ئەخلاقێکیەوە لەگەڵ کەسێکە لەگەڵ مەخلوقێکە کە لە لای تۆ جوان نییە کە پێچێت لە شەرعیشا ئەوە تەواو بێ. بڕیار لەسەر بێ ڕەوشتی ئەو شەخسەیان بەی بە مولحیدەکە و موشریکەکە و منافقەکە بڵێی بە ڕەوشت. افنجعل المسلمین کالمجرمین. دانەوەی کەسێکی مسلمان موحد بەڕەوش لەگەڵ اللە سبحانه وتعالی وەکو کەسێک تەماشا بکەین کە مجرم و کافر و منافق و مشریکە. ما لكم كيف تحكمون. بۆ پێوەرەکان لەلاتان گۆڕاوە؟ بۆ بە بەتاڵ حوکم ئەیەن؟ یەکسان کردنی ئەو دوانە بە یەک نەک بە باشتر دانانی موشریکەکە لە موسڵمانەکەکەوە زۆر خەتەرترە. ئەوە حوکمێکی تاغوتیە چونکە لە دەرەوەی چوارچێوەی حوکمی اللە جل جلاله. الله سبحانه وتعالى برسول الله فرمي صلى الله عليه وسلم وانک لعلی خلق عظیم دواوەی کە موشریک و کافرەکان بەهۆی تەوحیدەکەیەوە عەیبداریان ئەکرد بە شێت، عەیبداریان ئەکرد بە ساحیر، بە کاهین، بە درۆزن و پێیان ئەوت ئەمە خۆی هەڵیبەستووە و پێیان ئەوت ئەمە پیاوی خەڵکە فێریان کردووە، اعانه علیه قوم آخرون، کە ئەم قسەیان پێ وت هەوڵیانەدا بەو شێوە عەیبداری کەن و بەو شێوە ناشرینی کەن، اللە سبحانه وتعالی پێی فەرموو تۆ بەبێ هیچ گومانێک لەسەر بڵندترین و بەرزترینی ڕەوشتەکانی کە چییە؟ تەوحیدە. بۆیە ابن عباس ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ فەرمێ وانک لعلی خلق عظیم یعنی دین عظیم، تۆ لەسەر دینێکی زۆر عظیمی کە ئەویش بریتیە لە چی؟ وهو الاسلام، کە ئەویش بریتیە لە ئیسلامێکی ڕاستەقینە. بۆیە ئەو کەسەی نازانێت تەوحید چییە نازانێ ئەخلاق چییە تا خاوەنی بێ. و ئەو کەسەی نازانێ شیرک چییە نازانێ بێ ڕەوشتی چییە تا خۆی لێ پاراستبێ. و ئەو کەسەی نازانێ تەوحید چییە و شیرک چییە بە چ حەقێ ئەتوانێ بڵێ من لەسەر ئەو دینە عەظیمم؟ ها؟ بە چ حەقێ ئەتوانێ وا بڵێ؟ بۆیە تۆ لەسەرتە پێش هەموو شتێ فێری تەوحید بی و شیرک بناسی و ئەبێ هەموو کاتەکانی لەوەیە بەسەر بەری و ئەبێ هەموو هۆش و خەیاڵیش لای ئەوە بێ، چونکە گەر وا نەکەی بەڕاستی دینەکەتە لێ ون ئەبێ، کە دینەکەشە لێ ون بوو هەرچی ڕەوشتە لێ ون بووە. بۆیە ئەو کات هەرچی بێ ڕەوشتیە لێتە بێتە ڕەوشت، وەکو چۆن زۆرێک لە خەڵکی وای لێ هاتووە، کەمێکی تر باسی ئەکەین، یەک تۆز وەرنە پێشەوە ڕەحمەتان لێ بێ با جێیان بێتەوە پیاوان. رسول الله صلی الله علیه وسلم لە فەرموودەیەکا کە هەمووتان بیستوتانە ئەفەرمێت انما بعثت لاتمم مکارم الاخلاق، ئەفەرمێ بێگومان اللە سبحانه وتعالی منی ناردووە بۆچی؟ بۆ ئەوەی ڕەوشتە جوان و بەرزەکانتان تیایا تەواو کەم کە بەبێ ئەو تەوحیدە و بەبێ ئەو دینەی ئەو هێناویەتی تەواو نابێ. چونکە بەڕاستی بەبێ تەوحید هیچ شتێکە لێ وەرناگیرێ. الله سبحانه وتعالى لە قورئانا فەرمێ انما یتقبل اللە من المتقین، فەرمێ اللە سبحانە وتعالی کرداری ئەهلی تەقوا وەرەگرێ. ئیمامی ضحاک تەفسیری ئەکا بۆمان ئەفەرمێ الموحدین الذین یتقون الشرک، ئەهلی تەقوا کێن؟ ئەوانەن ئەهلی تەوحیدن و خۆیان ئەپارێزن لە شیرک. وەی کە تۆ نازانی شیرک چییە، خۆت لێ نەپاراستووە، یا ئەیکەیت و ئەڵێی دوایی تەوبە ئەکەم و گوێی پێ نایەی، تۆ کردارەکانت وەرنەگیراوە، هەمووی پووچەڵە. ئیتر دڵێ بە هەرچی خۆش بێ ئەوە هەمووی تەمەنی شەیتانییە. بڕۆ دڵت پێی خۆش بێ تا ئەگەیتەوە بە اللە جل جلالە، چونکە یەهود وابوو. یەهود ئاوا بوو هیچی نەئەزانی لە دینەکەی، ان هم الا یظنون الا امانیە ان هم الا یظنون، کۆمەڵێ تەمەنی هەبوو، کۆمەڵێک خواستی هەبوو لە دڵی خۆیا، ئەمانەی جێبەجێ کرد، کۆمەڵێ عادات لەسەری ئەڕۆشت، باشە ئنجا ئەیوت تەواو ئەچمە بەهەشتەوە پێی خوا بە ڕەحمە. نەکەی ئاوا بی تۆ. تۆ واجبە لەسەر فێری تەوحید بی و فێری شیرک بی بە تەوحیدەوە بگەی بتەوە بە ئەڵڵا و خۆت بپارێزی لە شیرک تا ئەو کاتەی پێگەیتەوە چکە بەڕاستی ئەگەر بێت و ئەم بەشەی ئەخلاقە کامڵ کردبێ لەگەڵ ئەڵڵایە لەوەی تریشیا کەم و کوڕیت هەبێ ئەو بەشە ئەوەنە گەورەیە لەمیان خۆشە بێ ئەڵڵا جل جلاله. وەکو چۆن رسول اللە صلی اللە علیه وسلم فەرمی اللە سبحانە وتعالی فەرموویەتی یا ابن آدم لو لقیتنی بقراب الارض خطایا ثم لا تشرك بی شیئا غفرت لك ولا ابالی. ئەی نەوەی ئادەم ئەگەر پڕ بە چینەکانی زەوی بە تاوانەوە پێم بگەیتەوە بەڵام کە پێم گەشتیتەوە ئەخلاقت لەگەڵ من نەشکانبێ. شەریکە بۆ بڕیار نایابم لەوانەی ترە خۆشە بم بۆیە زۆر گرنگە ئەم بەشە کامڵکەی و بۆی ئەوەندە لەسەر یەڕوم بەشی دووەمی ئەخلاق بریتە لە ئەخلاق لەگەڵ ئینسانەکانە بە تایبەت مسلمانان کە گەورەترین بەشی ئەخلاق لەگەڵ مسلمانانە بە هەمان شێوە ئەبێتەوە بە بەشێک لە تەوحید کە بریتیە لە هەبوونی وەلاء بۆ موسڵمانان بە تەنها بۆت نیە وەلاء بۆ غەیری موسڵمان هەبێ ئەمە ئەساسە کە باسی ئەخلاق لەگەڵ ئەڵڵا کردمان تەوحید ئەساسە دوای فەرمان و قەدەغە و دوای خراپ و چاکەوەمانە باشە کە لێرەش باسی ئەخلاق لەگەڵ موسڵمانانەکەین وەلا ئەساسە وەلا ئەساسە. ئیتر دوایی بابەتەکانی تر لە مامەڵە و قسەکردن و درۆ و ڕاستی و هەڵسوکەوت و ئەو بابەتانە دوایی ئەوانەی تر وەلا ئەساسە ئەبێ هەتبێ بۆ ئینسانی موسڵمان نابێ بێ وەلا ئەبی بۆی وەلائیش چییە؟ خۆشەویستی بە خۆشی خۆت نییە بێ مسلمانە خۆش بێ لە هەر شوێنێ بێ هەر ڕەگەزێ بێ هەر زوبانێ بێ ئەمە یەکەم دووەم پشتیوانی ئەبێ پشتیوانی کەی ئەبێ پشتیوانی بی سەری بخەی یارمەتی بدەی وەلا ئەمانە لە خۆی ئەگرێ ئەگەر نا ئەگەر نا ئەو پەڕی بێ ڕەوش بووی لەگەڵ ئەو مسوڵمانی برات باشە ئەبێ پەرۆشی بی خەمی بخۆی ئەگەر نا ئەو پەڕی بێ ڕەوش بووی لەگەڵ ئەو مسوڵمانی برات حتا قیامەتی دیعایەوە بکەی نانێیایە و ڕێزێ لێگرت و پارەت دایە و بردە بۆ فڵانە شوێن و هێنا و بۆ فڵانە شوێن ئەوە نەسوودی نییە بۆت ئەوەندە سوودی نییە بۆت. الله سبحانه وتعالى لە قورآنا فەرمێ إنما وليكم الله ورسوله والذين آمنوا. پشتیوان و دۆست و سەرخەر و خۆشەویست و پەرۆشی ئێوە ئەبێ ئەمە هەمووی بۆ کێ بێ؟ بۆ ئەڵڵا بۆ دینەکەی بێ بۆ ڕەسوڵ الله بۆ سوننەتەکەی بێ پاشان بۆ ئیمانداران بێ. والذین آمنوا جا تەماشاکە ئایەتەکە ئیمانداریش دیاریەکا کێیە. والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون. ئیماندارەوەیە لێو تێک نەچێ هەر کەس وتی من ئیماندارمەوە نابێ ئیماندار بەدەمی خۆی. ابن سەلول وایە وت. عبدوڵای کوڕی سەلول ئەیو آمنا بالله وبالیوم الاخر بەوە بیتە مسوڵمان؟ اللە سبحانە وتعالی بە درۆی خستەوە فەرمووی وما هم بمؤمنین نە ئەوەیە کە نوێژەکە زەکاتەیە و لەگەڵ کێشایە لە نوێژەکانیا ڕاکعون. علەما فەرموون یەعنی جەماعەت نافەوتێنێ چونکە فەوتاندنی جەماعەت بە گشتی و بە تایبەت هی بەیانی و عیشا ڕەسوڵ اللە صلی الله علیه و سلم بەچی ناوی بردووە؟ بە نیشانەی منافق ئەفەرمێ اثقل الصلاة علی المنافقین صلاة الفجر وصلاة العشاء لە ڕیوایەتێکا هاتووە عصری فی جماعە لە جەماعەتە ئەیفەوتێن گوێی پێ نایەن و ئاگاداری خۆت بە. پێوەر ئەوەیە اللە جل جلالە بۆی داناوی بۆ ناسینەوەی موسڵمان ئەبەو شێوە موسڵمان بناسەرۆ پشتیوانی و سەرخەر و دۆستایەتیت بۆ ئەو بێ ئەو پەڕی ڕەوشت و ئەخلاق نواندۆ لەگەڵ ئەو موسڵمانەیە وە هیچ شتێ لەوە باشتر نییە بۆ برایەکی موسڵمانە بیکەی سوودێکی قیامەتی پێ بگەیەنی کوفرێکی تیا پێی بڵێ ئەو کوفرە مەیکە نیفاقێکی تیا ئاگاداری کەیتەوە لێی شیرکێکی تیا ئاگاداری کەیتەوە لێی، تاوانێکی تیا ئاگاداری کەیتەوە لێی، ئەوە باشترین سوودە پێت گەیانوە، ئەوە گەورەترین یارمەتیە کە داوتە. ما باقی مادیات کافریش جاری وا هەیە کا بۆ مسلمان، کافریش جاری وا هەیە مادیاتەکە بۆ مسلمان. نەتان دیوە کابرا یەهودیە. ماڵە بەخشێ بە موسڵمان ئیعتیادی هاوکاریەکە و منەزەمەشی بۆ داناوە نەسڕانیە هیچ سوودێکی پێ ناگەیەنێ بۆیە ئاگادار بە دوا ئەوە دوا ئەوە تۆ دژایەتی کافر و مشریک بکەی ئەوەش هەر بەشێکە لە چی لە ئەخلاق لەگەڵ الله سبحانه وتعالى ئەنجا بەشێکیشە لە ئەخلاق لەگەڵ مەخلوقات اللە سبحانه وتعالی کە باسی ئیماندارانەکا فەرمێ چی؟ فەرمێ أشداء علی الكفار رحماء بینهم لەسەر کافرەکان توندن بەڵام لە نێوان خۆیانە ئەهلی تەوحید بە ڕەحمن بە سۆزن میهرەبان لەگەڵ یەکتری تەماشای خۆ بکە بەم ڕۆژگارە بزانە وەهای چونکە بەڕاستی ئاەتەکە وەصفی ئەو کەساناکە کە لەگەڵ رسول الله صلی الله عليه وسلم فەرمێ چۆنن؟ أشداء على الكفار رحماء بينهم. بزانە وای ئەوە پێوەرە بۆ ئەوەی بزانی ئایا تۆ لەگەڵ رسول الله صلی الله عليه وسلم یا دژیتی. سەیری فەیسبوکەکەت کە، سەیری کۆمێنتەکانێکە، سەیری مەجلیسێکە کە قسەی تیاکەی، بزانە لە هەموو ئەمانەیە مسلمان مسلمانی حەقیقی ئەڵێم مسلمانی ئەمریکی ناڵێم. باشە مسڵمانی ئەوروپی ناڵێم تاغوت پەرست ناڵێم دیموکراسی خواز ناڵێم قەبر پەرست ناڵێم جەهمی ناڵێم بزانە ئەم مسلمانە حەقیقیە لە دەمە پارێزراو بۆیان نا ئەگەر پارێزراوە ئەوە بەشێکی ڕۆحەمە تیاتا بەشێکی ماوە کە بریتیە لەوەی پشتی بگری سەری خەی هێشتا بە نوقسانی تۆ یعنی وەلا ئەکەت بۆ ئەو هەبووە ئەگەر نا فەیسبوکە دەکرێتەوە هەرچی مەلای ئەلمانیە لە دەمە پارێزراوە هەرچی مەلای دیموکراسی خوازە لە دەمە پارێزراوە هەرچی مەلای قەبر پەرستە لە دەمە پارێزراوە گرتوتە بەکێوە بە مامۆستایەکەوە کە کوفری ئیمانە بۆ ڕوونەکاتەوە ڕقە لەوە بەس ئەو پارێزراو نیە لە دەمە ئەوە تۆ بێ ڕەوشتی بێ ڕەوشتی بەشێکی لەگەڵ ئەڵڵا و بەشێکیشی لەگەڵ باشترین عەبدەکانی ئەڵڵا جل جلاله کە ئەهلی تەوحیدن و تۆ ئەمەت عەکس کردوێتەوە بە ڕەوشتی لەگەڵ شەیطان و ئەولیاکانی شەیطان ئەو باجی هەیە لە قیامەتە قسەکردن لایڤت هەموو شتێکت حسابی لەسەرە ئەمە اللە سبحانه وتعالی لە قورئانا باسی کەسانێک ئەکا بۆمان کە دۆستایەتیان بۆ کافرانە فەرمێ چی لەبارەیانەوە ولو كانوا يؤمنون بالله والنبي وما أنزل إليه ما اتخذوهم أولياء ئەوانە فەرمێ ئەگەر ئیمانیان بە الله هەبووە و ئیمانیان بە رسول اللە هەبوایە و ئیمانیان بەوە هەبوایە بۆ رسول اللە هاتووە صلی الله علیه وسلم کە ئەو دینی ئیسلامەیە فەرمێ هەرگیز دۆستایەتی کافریان نەئەکرد کەواتە ئەو کەسەی دۆستایەتی کافر و مشریک ئەکا عەلامەتی ئەوەیە ئیمانی نە بە ئەڵڵا هەیە نە بە رسول اللە نە بە دینەکەی ئەڵڵا سێ پرسیارەکەی ناو گۆڕ لە وەلاء و بەڕاء تێکەوتبی جواب پێ نادرێتەوە. هەرچی مەلای دنیایە لەسەر گۆڕەکەت بوەسێ و تەڵقینە بە. خۆم دینە گاڵتە نییە برا. ئەهلی ئەم دینە گاڵتە نییە. تۆ بێ ئاگابی لە هەموو شتێکی. ئیدعای ئەوەش بکەی باشترین ئیمانداری وە لەسەر باشترین ڕەوشتیشی. ئەبێ بچیتەوە بە خۆتا ڕۆژانە. ئەمانە ئەساسی ڕەوشت و ئەخلاق و دینەکەتن کە بەردەوام شەیاتینی جن و ئینس دژیەتی هەوڵایە تۆ نەتبێ مەشغوڵێکە بە لاوەکیەکانەوە با ئەوانی تر هەبێ. پاشان چوار خیساڵی نیفاق هەیە بە هیچ شێوەیە لەگەڵ مسلمان بەکاری نەهێنی چونکەوە عەلامەتی ئەوەیە تۆ ئەو پەڕی بێڕەوشتی لەگەڵ ئەو مسلمانە. رسول الله صلى الله عليه وسلم فەرمێ آية المنافق ثلاث لە ڕیوایەتێکی ترا فەرمێ أربع من كان فيهن كان منافقا خالصا ومن كانت فيه واحدة كان فيه خصلة من النفاق حتى يدعها. چوار تایبەتمەندی هەیە فەرمێ هەر کەسێ و چوارەی بەیەکەوە تیا کۆ بێتەوە ئیتر تۆ بە یەک منافقی سەرفی بزانە. خالص پاک صاف. یەکەمیان چییە؟ اذا حدث کذب هەر قسە بکا درۆکە قسەکانی درۆیە. کە لەگەڵ مسلمانانی کە نەکەی درۆ لەگەڵ مسلمان بکەی لە معاملەشا نەچی بیکەی لە گفتوگۆی ئاساییان نەچی بیکەی چ جای لە دینا بیکەی ئەوە زۆر خەتەرە لە کوێش وەستا بی بیکەی مینبەری ڕەسوڵ اللە صلی الله علیه و سلم یا میحرابەکەی زۆر قورسترە کەوێ لەسەر بۆیە فەرمێ چی یەکەم نیشانە لە قسەکردنیا درۆ ئەکا تاو ئیترەوە باش بزانە ئەم کەسە ئێستا نیشانەیەکی نیفاقی تایە بەبێ هیچ دوو دڵیە کە درۆ لەگەڵ ئەمەکا لەگەڵەوەی کا لەگەڵەوەی کا لەگەڵەوەی کا لەگەڵەوەی کا تایەتی درۆ بکا نەک هەڵی بەستێ هەڵی بەستێ خراپتر ئەوە بە بوهتان ئەبێ بە بوهتان چونکە بوهتان حەدیشی لەسەرە لەگەڵەوەیە 80 جڵد بوهتان بکا خراپتر نزمترینی درۆیە باشە ئەمە یەکەمیان پاشانە فەرمێ وإذا وعد أخلف کاتێک بەڵێنێکت پێ ئەدا پێچەوانەکەیەکە عادەتەن تۆ کە سەلام لە موسڵمانێکەی ئەو بەڵێنە پێ داوە ئەزانی کاڵێ سەلام عەلەیک یعنی لەلایەن منەوە هەموو سەلامەتیە بۆ تۆ ئەو بەڵێنە پێیا سەلامەت بێت لە تۆی بۆ چتاو لازەمیەکەی بۆ بوختانی بۆکەی بۆ درۆڵە بەستی بۆ بۆ قسەی پێڵی کوا سەلامەتە لە دەمە ها سەلامەت نییە لە دەمە چ جایی پەیمانەکە لەوە قوڵتر کەیتەوە ببیتە هاوڕێی برادەری بی لەوە قوڵتریشی کەیتەوە ببیتە تەلەبەی لە کوێ کوا إذا عاهد غدر إذا وعد أخلف کوا يعني لە کوێ تۆ ئێستا جێت ئەبێتەوە لەناو ئەم فەرمودەیە لەوەیە کە تۆ مونافیقی یا لەوەیانە کە ئیمانداری کە نوێژت لە پشتیەوە کرد کە هاتوچۆی ماڵیت کرد کە نمەکیت کرد خراپتر زۆر قورستر لەسەر هەی بۆ هیچ نەماوە لە بینی ئەو خەڵکەیە هیچ ڕێز و احترامێ نەماوە لە بینی ئەو خەڵکەیە هەمووی لەم ئەساسەوە دەست پێەکە تەماشای خۆت کە کە لە ئەخلاقی ئیسلام لاتدا یا چی بۆ ئەخلاقی نیفاق یا چی بۆ ئەخلاقی کوفر یا چی بۆ ئەخلاقی شیرک بەدەست خۆت نییە. وإذا عاهد غدر کاتێک عهد و پەیمانێکت هەیە لەگەڵی ئەو خیانەتی لێکە غەدری لێکە ڕووبەڕوو ناتوانێ ڕاستەوخۆ وەکو پیاو بڵێ من و تۆم پەیمانەمان هەیە کاکە وەرە تۆ لە یالات داوە بۆیە لە پشتەوە لێتەیە. وإذا اؤتمن خان نیشانەکانم بە تەسەلسولی فەرموودەکە نەوت بەڵام چوارەمیان با بڵێین کە ئەمانەتێکی ئەدەیتە دەست خیانەتی لێکا ئیتر ئەمانەت لە قسە وایگرێتەوە هەتاوەکو باڵ چونکە رسول الله صلی الله عليه وسلم فەرمی گەر یەکێ قسەیەکی بۆ کردی لەو قسەیان سەیری ئەم لاولای کرەوە قسەی ئەمانەتە لای تۆ نابێ خیانەتی لێکەی بیبەی بۆ خەڵکی تر و ئەفەرمی انما المجالس بالامانە لا ایمان لمن لا امانە له مەجلیسەکان دانیشتنەکان بە ئەمانەتە کە بەیەکەوە دانیشن لە کۆڕێکا کۆمەڵە قساکەنەوە ئەمانەتە لە لای هەموو ئەهلی و مەجلیسە هەر یەکێ لەوان بیباتە دەرەوە خیانەتی لە ئەهلی و مەجلیسە هەمووی کردووە بۆی نییە بەبێ پرسیەوان بیباتە دەرەوە یەک قسە بۆ نیە بەبێ پرسی ئەو بیبەیت بۆ خەڵکی تر. خیانەتە لەو ئەمانەتە کردووە. ئەوە چوار نیشانەی منافق. باشە ئەوە هەر کەسێ تایە بێ بەڵگەی ئەوەیە لە ئەخلاقی ئیماندارەوە بەرەو ئەخلاقی منافقین ڕۆشتووە. دەی تەماشای خۆمان بکەین بزانین واین یاخود نا. رسول الله صلى الله عليه وسلم لە فەرموودەیەکا فەرمێ خصلتان لا تجتمعان في منافق. جوان گوێ لەم حەدیثە بگرە. دوو تایبەتمەندی هەیە بە هیچ شێوەیە لە ئینسانی منافقا کۆ نابنەوە. یعنی ئەم دوو شتە لە تۆیا جێی نەبێتەوە دڵنیا بە تۆ ئیماندار نی. کێ واو پێڵێ؟ رسول الله صلی الله علیه وسلم. من نایڵێم انشاءالله من بموتایە وتوانی بڵێ درۆکە بەس رسول الله وا فەرمی صلی الله علیه وسلم. یەکەمیان چییە؟ الفقه فی الدین. دووەمیشیان حسن السمت، تێگەیشتن لە دین. منافق ناتوانێت لە دین تێبگە. بەڵێ الله جل جلاله لە قورئانا فەرمێ لا يفقهون، ناتوان تێبگەن لە دین. هەتا بەیانی ئایەتی پێ بڵێ حەدیثی پێ بڵێ و ناتوانێ حاڵی بێ لێی. ناچێت لەم گوێیەوە بڕوا و لێوە بچێتە دەرەوە، نا هەر لێرە وەستێ ناچێتە ژوورەوە، تێناگا تەواو بڕیاری یاوە تێنەگا. مەبەست ئەوە نییە کە خۆی دەبەنگە ئیگنا، نا بڕیاری یاوە تێنەگا، نەیەوێ قبوڵی نەکا، تەواو هەر بێ وابێ. دووەم تایبەتمەندیش چییە؟ حسن السمت، ڕەوشتی جوان، ڕەوشتی بەرز لەگەڵ اللە، لەگەڵ مەخلوقاتی اللە. لەناو مسوڵمانانا رسول اللە صلی اللە علیه وسلم سێ چینی دیاری کردووە کە ڕێزگرتن لەوانە ڕێزدانانە بۆ اللە کە فەرمێ ليس منا من لم يرحم صغيرنا ولم يوقر كبيرنا ولم يعطي عالمنا حقه. لە ئێمە نییە ئەو کەسەی ڕەحم بە مناڵەکانمان ناکا. جا مناڵی خۆ نا هی خەڵک بە ڕەحمی پێ بکەی. گەورەترین ڕەحم بە مناڵی بکەی چییە؟ پەروەردەیەکی جوانی کەی. لە غەیری ئەوە ڕەحمە پێ نەکردووە. تۆ ئەو پەڕی بێڕەحمی بەرامبەر مناڵەکەت و تەربێتی ضایع کردووە کاتێک ئایپادێکی دەیتەوە هەق نییە بەسەریەوە مۆبایلێکی دەیتەوە هەق نییە بەسەریەوە بەڕەڵای ئەو کۆڵانەیەکەی تۆ هەق نییە بەسەریەوە لێی ناپرسیتەوە هەڵەکانیشی بێنە بەردەمێ بۆ تەبریەکردنی خۆ و هەزار عوزرە هێنیتەوە و دەست ئەەکەی بە درۆکردن و بوختانکردن بۆ بەرامبەرەکەت بەس بۆی مناڵەکەی خۆ تەبریەکەی نەک تەمەیکەیت و تەربێتی بی. ئەوە تۆ ئەو پەڕی خراپی لەگەڵ مناڵەکەی خۆت جا وەرە ئەمە ئەبێ بۆ مناڵی خەڵک چۆن بێ بۆی خۆی وایە ئەمە چینی یەکەم بۆیە بچووکەکانمان ئەبێ ڕەحمیان پێ بکەین بە ڕەحمی ئەڵڵایان ئاشناکەین لە کوێ هەوڵی بۆ بەن و تیا بن پاشانە فەرمێ ولم يوقر كبيرنا لە ڕیوایەتێکی ترا فەرمێ إن من إجلال الله اکرام ذی شیبە المسلم، ئەفەرمێ، لە ڕێزگرتن لە اللە جل جلالە ڕێزگرتنە لە مووی سپی ئینسانی مسوڵمان. تەماشایەکەی مووی سپی کردووە لە ئیسلامە، ئەمە شایستەی ئەوەیە ڕێزی لێ بگرێ. زانی بۆ؟ لەبەرئەوەی لە تۆ زیاتر لە ناو ئیسلاما بووە، لە تۆ زیاتر لە ناو دەعوە و دینا بووە، لای اللە لە پێشترە بێ، لای تۆش لە پێشتر بێ ظاهری. چونکە گەر ئەمانە واز لێ بێنی ئەم پێوەرانە بشکێنی ڕێزی و احترام نامێنێتەوە لە ناو کۆمەڵگایە. سێمیشیانە فەرمێ ويعطي عالمنا حقه لە ڕیوایەتەکەی ترا فەرمێ إكرام حامل القرآن غير غال فيه ولا جاف عنه کەسێکی زانا کە بە مەعنای کەلیمە زانایە هەڵگری قورئانە خیانەت لەم قورئانە ناکا وەکو خۆی پێتەگەیەنێ نە شلی ئەکاتەوە نە طنی ئەکاتەوە ئەمانە ڕێزگرتنیان ڕێزگرتنە لە ئەڵڵا بێ ڕێزی پێکردنیان بێ ڕێز کرد بێ ڕێزی کردنە بە ئەڵڵا و بە دینەکەی ئەڵڵا سبحانه وتعالی چونکە فەرمانی پێکراوە ئەم پێوەرانە کوان لە ناو کۆمەڵگای مسلمانانە مامۆستایەکی ئاینی دەرەچێ چوار ئایەت و چوار حەدیث ئەڵێ 1000 جوێنی پێدرێ لە کۆمێنت کێ پێدا بەناو مسلمان چیتە پرۆفایلیەوە دیموکراسی خوازێکە قسەکانی بە دڵی حیزبەکەی ئەو نییە ئەبێ بڕشێتەوە قسەی خۆی بڵێ قەبر پەرستێکە پێ وتوە قەبر مەپەرستە ئەبێ قسەی خۆی بڵێ تاغوت پەرستێکە پێت وتوە تاغوت مەپەرستە بێ قسەی خۆی بڵێ ئەنجا تەماشای ئەوە بکە هەر خودی ئەوە ڕێزی دوانەکەی کەشی نەگرتووە نە احترامی گەورەی لایە نە ڕەحمیش بە مناڵەکە ئەمە کێ هێنایە ناوم کۆمەڵگاوە چوار چین بەرپرسن لە هێنانی فەسادی ئەخلاقی بۆ ناو کۆمەڵگا. چینی یەکەمیان کێیە؟ مونافیقەکان. مونافیقەکان کە اللە سبحانە وتعالی لەبارەیانەوە فەرمێ ومن الناس من يعجبك قوله في الحياة الدنيا ويشهد الله على ما في قلبه وهو ألد الخصام وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل. فەرمێ لەناو خەڵکیا کەسانێک هەن بە ناوی دینەوە قسەو بۆ ئەکەن یعجبک قوله فی الحیاة الدنیا تۆ سەرسامی قسەکانی ئەبی وا خۆی پیشانە زۆر دڵسۆزتە زۆر خەمخۆرتە زۆر لەگەڵتایە بەڵام چی وهو الد الخصام بەڵام ئەو الد الخصامە الد الخصام کەسێکە لە مناقەشەیە لەگەڵ تۆ کە دەلیلێکی بۆ هێنی لەو شتەیە ئەیگریت و بە درۆی خەیتەوە ڕاکا بۆ سوچێکی تر بابەتێکی ترە وروژێنێ بابەتەکە ئەگۆڕێ بۆ بۆی دەرنەکەوێ درۆزنە ساختە چیە فێڵبازە بۆی دەرنەکەوێ هەر خۆی لایە خۆی دزێتەوە جا فەرمێ کە قسەشێ بۆ کا یشهد الله على ما في قلبه ئەڵێ من خوا شاهیدە دڵم زۆر باشە بەڵام وهو ألد الخصام باشە وإذا تولى سعى في الأرض ليفسد فيها ويهلك الحرث والنسل کاتێک کە لە تۆ دوورەکەوێتەوە لە تۆی مسلمان هەزاران پلانی پێیە بۆچی؟ بۆی فەساد لەسەر زەوی بڵاوکاتەوە. بۆی بەربێتە ماڵ و حاڵ و ژیان و ناموسی خەڵکی، چ بۆ خۆی ئیستیغلالی کا، چ لە ژێر دەستی ئەوانە دەری بێنێ و خاوەنی نەبن. ئەمە چینی یەکەم لە مونافیقین. چینی دووەم یەهودە، جوولەکەیە. اللە سبحانه وتعالی لەبارەیانەوە فەرمێ ویسعون فی الارض فسادا واللە لا یحب المفسدین. فەرمێ یەهود بەردەوام لەسەر زەوی بەدوای فەسادەوەن، قەت یەهودی نابینی لە ئیسڵاحە. کابراش هاتبوو بە ئێمەی وت مامۆستا ئەوە ئەوان حەزەکەن ببین بە دەوڵەت، بۆچی ئێمە خۆشمان نەوێن، بۆ ڕقمان لێیان بێ، ئێ بۆ نابی بە یەهودی؟ تاو ببە بە یەهودی تاقیکەرەوە. بابا الله سبحانه وتعالى باسی کردوون لتجدن أشد الناس عداوة للذين آمنوا اليهود والذين أشركوا ولتجدن أقربهم مودة للذين آمنوا الذين قالوا إنا نصارى ذلك بأن منهم قسيسين ورهبانا. تا کۆتایی ئاەتەکە وە لە ئایەتی ترا باسی کردووە بۆ دوژ سەرسەختترین دوژمنی تۆ یەهودیە و مشریکە، تۆزێ نەسرانیەکان خەفیفترن. لە ئایەتی ترا باسی کردووە کە ئەفەرمێ كلما أوقدوا نارا للحرب أطفأها الله ويسعون في الأرض فسادا والله لا يحب المفسدين. تۆزێ قورئان بخوێنەرەوە کاکە با دوژمنەکەی خوا بناسی کە تۆی دیعایەواکەی خوا پەرستی. تۆزێ قورئان دیراسەکە با بزانی ئەمانە چین و کێن. بۆیە یەهود ئەهلی فەساد بوون لەوەتەی هەن، ئەڵڵا سبحانە وتعالی وا لەبارەیانەوە فەرمێ. پاشان هەموو تاغوتێک، هەموو تاغوتێ لەسەر زەوی ئەهلی فەسادە. الله سبحانه وتعالى لە قورئانا باسی فیرعەونەکە و باسی هەموو فەراعینەکانی تر و هەموو تاغوتەکانی ترەکە کە هاوشێوەی ئەون، کە فەرمێ الذين طغوا في البلاد فأكثروا فيها الفساد. هەموو تاغوتێک لە هەر وڵاتێکا بێ، هەر تاغوت یعنی هەر کەسێ بە غەیری حوکمی ئەڵڵا حوکم بکا لە هەر وڵاتێکا بێ پڕیەکا لە فەساد، چونکە بە غەیری حوکمی ئەڵڵا حوکمەکە، غەیری حوکمی ئەڵڵاش فەسادە، بێ ڕەوشتیە لە هەموو ڕوویەکەوە. چینی چوارەمیش ئەوانەن شوێن هەوا و ئارەزوو کەوتوون، چونکە هەوا و ئارەزوو قەت فەرمانە بە چاکە پێ ناکە، حەزەکانێ قەت پێو ناڵێ چاکە بکە. ولو اتبع الحق اهواءهم لفسدت السماوات والارض ومن فيهن. ئەگەر بێت و تۆ حەق وەکو خۆی پەیڕەو نەکەی، بیخەیتە شوێن هەوا و ئارەزووی خەڵکی، زەوی و ئاسمان و ئەوەشی لە ناویایەتی هەر هەمووی فاسی دەبێ و تیاچێ. میللەتێک مەشغوڵی هەڵقە و فلیم و گۆرانی و یاریزانی ئەو چوارچینە بێ، بەتەمای چی لێ دەرچێ؟ بەتەمای چ فەسادێ بێتە ناوی چی نەیەت؟ بەتەمای ڕەوشت لە کوێ بدۆزێتەوە؟ بەتەمای چۆن بگەڕێتەوە بۆ قورئان؟ ها؟ گەنج و پیر و لاوی یا هەڵقەکانیان سەیرەکە، یا فلیمەکانیان، یا گۆرانیەکانیان، یا ئەکتەرەکانیان، یا یاریزانەکانیان، بە هەموو شێوەیە بەدوایانەوەن. چەند ساڵە؟ 35 ساڵەوە. ئیتر تۆش دابنیشی لەسەر مینبەرێ جومعانە وتارێکی بۆ بدەی، وتارەکەشێ ئەوە نەبێ کە یەک تۆز بەهۆش خۆیا بیهێنێتەوە، بەڵکو وتارێ بێ ڕایکەی تۆ موسڵمانی مادام هاتوویتە بەردەم من و بڕۆرۆ هەر مردی ئەچیتە بەهەشتەوە. ئاوا دینی فێرکەی. ئەمە ناوبنەی دینی حەق بۆ خەڵک. بۆیە برا بگەڕێنەوە بۆ ئەخلاق لەناو قورئانە، بگەڕێنەوە بۆ ئەخلاق لەناو سوننەتی رسول الله صلی الله علیه وسلم، چونکە بەڕاستی الله سبحانه وتعالى فەرمی چی بە رسول الله صلی الله علیه وسلم؟ إنك لعلى خلق عظيم. ئەخلاق وەکو رسول الله نییە صلی الله علیه وسلم، تۆ دووری لە ڕەوشتی بەرزەوە، دووری لە قورئانەوە، چونکە عایشە خاتون کە پرسیاریان لێکرد ڕەوشتی رسول الله صلی الله علیه وسلم چۆن بۆ، فەرمی کان خلقه القرآن، وەک قورئان بوو. ئێ تۆ ئەڵێی من نازانم قورئان بخوێنم، ئێستا ڕەوشتت چۆن وەکو قورئانە؟ ئێ بۆ نایزانی بیخوێنیتەوە؟ بۆ هەموو شتێ خوێنیتەوە؟ بۆ مۆبایلەکە دەخوێنیتەوە؟ خۆیش عەرەبیە ئینگلیزیە و زمانێکی ترەی، بۆ نازانی قورئان بخوێنیتەوە؟ تە دیارە حەزت بە ڕەوشتەکە نییە. ئەمە پوختەیەک بوو لەسەر ڕەوشت کە ئەمڕۆ چۆن گۆڕانکاری بەسەر هاتووە، ان شاء اللە لە وتاری دووەم ئاڵەسینەوە وردەکاری ئەو بابەتە باسەکەین، والحمد للە رب العالمین. الحمد لله ثم الحمد لله وما توفيقي ولا اعتصامي إلا بالله عليه توكلت وإليه أنيب اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. رسول الله صلى الله عليه وسلم لە فەرموودەیەکی خۆیان فەرمێ يا معشر الأنصار خمس إذا ابتليتم بهن وأعوذ بالله أن تدركوهن. بانگی ئەنسارەکانەکە لە مەدینەیە هاوەڵەکانی خۆی و فەرمێ ئەی ئەنسارەکان ئەی هاوەڵەکانم پێنج تایبەتمەندی هەیە پەنا بە ئەڵڵا ئەگرم لەوەی کە ئێوە پێیان بگەن. پێنج تایبەتمەندی زۆر قێزەونە فەرمێ چکە بەڕاستی هەر پێنجی پێنج سزای زۆر قورسیشی بەدوایە بۆیە فەرمێ پەنا بە ئەڵڵا ئەگرم لەوەی کە ئێوە پێی بگەن ئینشاءاللە پێی ناگەن و واش بوو. موهاجرین و ئەنساڵ هیچیان بەم پێنج تایبەتمەندیە نەگەشتوون هەر نەشیان بینی. یەکەمیانە فەرمێ ما ظهر الفاحشة في قوم قط حتى يعلنوا بها إلا فشى فيهم الطاعون والأوجاع التي لم تكن في أسلافهم الذين مضوا من قبل. یەکەمیانە فەرمێ فاحشە. طبعا فاحشە چییە؟ عولەما کە تەعریفی ئەکەن ئەفەرموون، هو ما اشتد قبحه شرعا وعرفا، بریتیە لە هەر شتێ لە ڕووی شەرعیشەوە و لە ڕووی کەلتوریشەوە لە ڕووی عورف و عادەتیشەوە زۆر قێزەونە زۆر ناشرینە یەعنی لە پلەیەکی بەرزی قێزەونیایە ئەمە هەمووی فاحیشەیە. ئەفەرمێ هەر قەومێ ئەم فاحیشەیە تیایانا دەرکەوێ. طبعا گەورەترین بەشی فاحیشە چییە؟ زینا. چونکە اللە سبحانە وتعالی ئەفەرمێ ولا تقربوا الزنا انه کان فاحشە. باشە بۆ نمونە زینا لە ناویانە دەرکەوێ هەر قەومێ زینا لە ناویانە دەرکەوێ ئێستا دەرکەوتویان نا لە تۆڕە کۆمەڵاتەکان ڕیکلامی بۆ ناکرێ بۆ یەکرێ لەسەر جادەکان ڕسمیان دانەنراوە باڕەکانیان بۆ ڕازێنراوەتەوە بە ناوی هونەر و گۆرانی و live music و ئەم بابەتانەوە ئەوە لەوێش دەرکەوتووە جگە لەوە نایبینی لەسەر جادەکان کاتێ چی سەفرەیە ئەکەی سەیرانی ئەکەی چەند سەیارە لای داوە خەریکی زینە کە رسول الله صلی الله علیه وسلم فەرمێ لا تقوم الساعة حتى يتفاسد في الطرقات كما يتفاسد الحمير فەرمێ قیامەت بەرپا نابێ هەتا خەڵک ئەمەندە بێ ئەدەب ئەبێ بێ ڕەوشت ئەبێ زینا ئەکا لەسەر ڕێگاکان وەکو چۆن گوێدرێژێکە بە گوێدرێژێکی ترەکە یەکسەر جووتە بن ئەویش ئاوایە. جا فەرمێ بەغیرەتترین کەسی ئومەتەکەی من ئەوەیە ئەڵێ لەو سەرە ڕێگایە مەیکە بیبە ئەولاوە ئەو بەغیرەتترینە یعنی خۆی ئەگەر غیرەت هەبوایە بۆ کەس جورئەتی ئەوەی نەکردایە بەس نەماوە یەک زەڕە ماوەتەوەیش لەو کەسایە کە ئەڵێ لەو ڕێگایە مەیکە بیبە ئەولاتر بیکە ئەگاتە ئەوە ورسول الله صلی الله علیه وسلم فەرموویەتی بین یدی الساعة یظهر الفحش والتفاحش پێش هاتنی قیامەت فحش دەرەکەوێ ئیتر ئاشکرا ئەبێ ئیعلانی بۆ ئەکرێ بانگەوازی بۆ ئەکرێ خەڵکی بۆ ئەهێنرێ گرنگی پێ ئەدرێ کورە هۆڵی بۆ ئەگیررێ ها عەریف حەفلەی ئەبێ تێکەڵاو ئەکرێن هەڵەپەڕێنرێن شیعر و گۆرانی ئەوترێ بەسەر سنگ و سمتیانە ئاوایان لێ شیعر گۆرانی بەسەر پیاوەکەیان ناڵێ لەوێ هەڵەپەڕێ لەگەڵ ژنەکە بەسەر ژنەکەی ئەڵێ قبوڵیەکە. باشە بەسەر پیاوەکەیان نایڵێ کەس دیوێتی یەکێ لە گۆرانی بێژانە بە پیاوێک بڵێ چاوی وایە و شان و باڵی وایە و هەیبەتی وایە نایڵێ بەس بەسەر ژنەکەی ئەیڵێ ئەمیش ئەوەنە بێغیرەت و بێقیمەتە لەوێ قوبڵیەکە پێی خۆشە خەڵک ئاوا تەماع کات سەر ژنەکەی گۆرانی بەسەرا بڵێ دەی گەر ڕاستکاو بەسەر پیاوەکەی ئەیڵێ بەس ئەو تاالبی فحشە ئەمیش دەیوثە ئەویش فاحیشەیە بردوێتی هەوێی ترە بێ وابێ طبیعیە بێ وابێ ئەمە ظهوری فحشە ئەمە ظهوری فحشە کە خەڵک تێی کەوتووە زۆر تەبیعیشە بەلایەوە بۆیە فەرمێن فاحیشەیە لە هەر قەومێکا دەرکەوت حتا یعلنوا بها ئیعلانی بۆکە فڵانە داوێن پیسمان لە فڵانە وڵاتەوە هێناوە کۆنسێرتیە یاڵا پارە بەن وەرن بەش بە پارەش ئەوێ بەشداریکەی ئەو ماڵە بە حەڵاڵی پای کردووە بە کچەکەی بچێەوە بکە ئەفەرمێ ئەم فحش و تەفاحشە ئەفەرمێ کە دەرکەو لە ماڵێکە لە گەڕەکێکە لە شارێکە لە وڵاتێکە فەرمێ ئیلا ئەڵڵا جل جلاله ئەم سزایانەیان بۆ دابەزێنێ تاعونیان تێکەوێ زەختتە شەکرەتە سەڕەتانت توش بووە سیلتە ها کۆرۆناتە ئایدستە ئەو هەموو فاحیشەیە لە ماڵەکەتا هەیە ڕێی پێی ئەو هەموو هەڵقە فلیم هەڵقە و فلیم و ڕووت و بەڕەڵای و بەدڕەوشتیە دەی لە ماڵەکەتایە ظاهیرە لە کەناڵەکەتایە لە مۆبایلی کچ و ژنەکەتایە سەیریەکەی تەبیعیە بەلاتەوە ئەوە ظهوری فحشە لە ماڵەکەی تۆیە. ئەبێ دوایی پشتە بشکێ، سەرە بیەشێ، ئەبێ دوایی تووشی سەڕەتان بی، تووشی سیل بی، تووشی ئایدز بی، تووشی زەخت بی، شەکرە بی، هەموو ئەو نەخۆشیانە. چونکە تۆ لە ماڵەکەتا ئەم فحشە ظهوری کردووە تەبیعیە بەلاتەوە. دەیوسی. کە رسول الله صلی الله علیه و فەرمێ دەیوس بەهەشتی لەسەر حەرامە. لێ پرسن کێ؟ فەرمێ یقر الفحش فی عائلته. لەناو خێزان و خانەوادەکەی خۆیان یا فی ئەهله لەناو ئەهل و خانەوادەکەی خۆیان ڕازیە بە فاحیشە هەبێ بە بەدڕەوشتی هەبێ تەبیعیە بەلایەوە کچی ڕوت و قوت لە کوێ بووی لەگەڵ ئەو ڕەفیقە کوڕەما بوو ئەو ڕەفیقەم هاتووە بە دوام ئەو کوڕە تەبیعی بەلایەوە ملپان دەیوس زۆر ئاسایی بەلایەوە ئه دوایی ژێتەوەڵێ ئەوە سیحرمان لێکراوە ئەوە چاو پیسی لێ بابە ئەوە وەعدی رسول الله صلی الله علیه وسلم ئەبێ تۆ ئەوانە تیابێ چونکە تۆ ڕازی بووی بە فحش و فاحیشە لەناو خانەوادەکە تا دەربکەوێ ئەوە فەرمودەی رسول الله صلی الله علیه وسلم ئەفەرمێ جگە لەوەی نەخۆشی زۆریان گرێتەوە ئەو جاعیش ڕویان تێکا ئەو جاع جۆرەها ئازار ئازاری سەر ئازاری دڵ ئازاری دەروونە ئازاری هەموو شتێ هەمووی ڕووی تێکا ئەیگرێتەوە ئینجا ئەمە ئەگەر لە ماڵێکا بێ دوای ئەگەر لە گەڕەکێکا بێ دوای ئەگەر لە شارێکا بێ دوای ئەگەر لە وڵاتێکا بێ ئێستاش بە چاوی خۆمان ئەیبینین بڕۆ نەخۆشیانەی لەم سەد ساڵەیە دیوتە لە کوێ دیوتە بڕۆ بیخوێنەرەوە لە کتێبی قەدیمە بزانە بووە تووشیان بووە ئەوە نا ئیعلانی فحش کرا لە ماڵەکان و خانەوادەکانە ئەنجا دواتر لە گەڕەکەکانە ئەنجا لە شار و دێهاتەکان ئەنجا لە وڵاتە بۆیە ئەوە باجەکەیەتی پاشانە فەرمێ ولم ينقصوا المكيال والميزان إلا أخذوا بالسنين وشدة المؤونة وجور السلطان. فەرمی هەر کاتێکیش دەستکەن بە خیانەت بۆ کۆکردنەوەی پارە چونکە میکیال و میزان ئاماژەیە بۆ خیانەت لە کەسابەتە هەموو جۆرەکانی کەسابەت لە هەر کامەیانە خیانەتەکەی ئەم سزایانە ئەتگرێتەوە خۆ بە تەنیای یا هەموو شارەکەتە یا هەموو وڵاتەکەتە ئەم سزایانە ئەتگرێتەوە یەکەمیان چییە؟ بالسنین تێر نابی هەر برسیە بی خۆ ئەڕۆیتە نانەوە بەر ناکەوێ ئەڕۆیتە مەطعم بەر ناکەوێ ئەڕۆیتە دوکان بەر ناکەوێ مارکێت بەر ناکەوێ وشکە بەر تێر نابێ و خەڵکە ئەوە سنینە لەسەری هەمووی هەڵپە ئەکا بۆ هەموو شتێ هیچ پڕی ناکاتەوە تێری ناکا ئەنجا چی کەش ئەمە سزایەکیان شدة المؤونة ژیانی قورسە بێ ژیانی زۆر قورسە بێ هەرەی بینی ئەڵێ کەسابەت نییە و پارە نییە و ئەوە نییە و ئەمە نییە و ئەمەم دۆڕان و ئەمەم زەرەر کرد و ئەوەم وای لێ هات و ئەوەم تیاچ و ئەمەم وای تا ئەبێ حەل لەو ژیانە سەختەیە بێ معیشەتەن ضەنکا ئاەتەکە وعدی پێداوە مادام پشتی کردووە تاو دینە سزای سێیەمیشیان ئەفەرمێ رسول اللە صلی اللە علیە وسلم، ئەمە یەک کردارە سێ سزای هەیە، ئەوەی پێشوش یەک کردار بوو سێ سزای هەیە، تەماشاکە سزای سێیەمیان ئەفەرمێ چی؟ وجور السلطان، دەسەڵاتدارەکانیان ئەیان چەوسێننەوە، زەلیلیان ئەکەن، حەقی خۆیانیان پێ نادەن، بۆشیان نییە داوای حەقەکەی خۆیان بکەن. ئاوایە. سەبەبەکەی چیە؟ تۆ خائین بووی باجی خیانەتەکەت بۆ سێ سزایە ئەدەی لای اللە جل جلالە هەر لە دنیایە پێش قیامەت خوا ئەزانێ لە قیامەتا چی بۆ ئامادە کراوە. پاشان ئەفەرمێ رسول اللە صلى الله عليه وسلم ولم يمنعوا زكاة أموالهم إلا منعوا القطر من السماء. سێم تایبەتمەندی کە ئەمەش گۆڕانکاریی زۆر گەورەیە لە ڕەوشتا ناشرینە مەنعی زەکات بکەی نەیدەی هەر بتەوێ بێتەوە گیرفانی خۆت. بە پانزە شێوە پرسیارە لێکاتەوە بۆ کوڕەکەم قەینا بۆ کچەکەم قەینا بۆ زاواکەم قەینا بۆ ئەمە قەینا دە فەقیرێکە دە ئەزانی شایستەیە بیەرێ و تەواو. یان خەساریەکە یاتە دەست کەسێک کە دە جالێکە خۆی لێ کردووە بە عالمی دین و سێ ئەوەنەی ئەوی هەیە ئەم زەکاتەکە خاتە دەستیەوە لە بریەوەی بڕوا بگەڕێ بۆ کەسێ شایستەی بێ و بەوی بدە یاخود هەر نایدا. مەنعیەکە اللە سبحانە وتعالی فەرمێ مەنعی بارانیان لێکرێ لە ئاسمان ولولا البهائم لم یمطروا ئەبارێ باران بەڵام دڵی خۆش نەبێ بۆ تۆ نییە بۆ ئاژەڵانەیە بۆ گژوگیا و دارەیە بۆ مار و مێروەیە. چوارەمیان کە یەکێکی ترە لە تایبەتمەندیە قێزەونەکان و ئەمە قورسترینیانە. فەرمێ ولم ینقضوا عهد اللە وعهد رسوله هەر کاتێکیش ئەفەرمێ پەیمانیان لەگەڵ ئەڵڵایان شکاند لا اله الا اللە کەی خۆیانیان هەڵوەشاندەوە و لەگەڵ رسول الله صلی الله عليه وسلم شکاندیان یەعنی اشهد ان محمد رسول اللە شان هەڵوەشانەوە غەیری ئەڵڵایان پەرست یا ئەڵڵایان هەر نەپەرست. یا هەر بە دیکۆر ئەڵڵایان پەرست لە ناخەوە نەیان پەرست، ئەوە شکاندنی لا اله الا اللە و پەرستنەکانیشیان وەکو رسول اللە نەبوو، ئەمە ئەگەر ئەڵڵاشی پەرست بە جوانی بەڵام وەکو رسول اللە نەیپەرست، وەکو فڵانە شێخ و فڵانە مەلا و فڵانە کەس پەرستی. ئەفەرمێ الا سلط اللە علیهم عدوا من غیرهم، اللە سبحانە وتعالی دوژمنێکی جگە لە خۆیانیان زاڵەکا بەسەرا، فاخذوا بعض ما فی ایدیهم، سەروەت و سامان و داهاتی وڵاتەکەیان هەموویان لە بن دەست دەرەهێنن، تۆزێکیان بۆ هێڵنەوە. ئەو تۆزەش بۆ کێیە؟ بۆ ئەوانەی ئامادەی خۆفرۆشی و دینفرۆشین. ئەوانە پێیان ئەدرێ. بۆ؟ بۆی بەردەوام دەسەڵاتەکە لەسەریان بمێنێتەوە. پێنجەمیان ئەفەرمێ، وما لم يحكم أئمتهم بما أنزل الله ولم يتخيروا مما أنزل الله فەرمێ إلا جعل الله بأسهم بينهم فەرمێ گەر ئیمامەکانیان، کاربەدەستەکانیان، مەسئولەکانیان، مامۆساکانیان، پێشەواکانیان حوکمیان بەوە نەکرد کە اللە جل جلالە دایبەزاندووە بە شەریعەتی ئیسلام حوکمیان نەکرد و خۆشیان چیان کرد؟ تەخەیوریان کرد. ئەوەی اللە ناردویەتی لەو دینە ئەمەیم پێ باشە، ئەوەیان جارێ با واز لێ بێنم. ئەمەیان بۆ ئەمڕۆ ئەبێ ئەمەیان بۆ ئەمڕۆ نابێ ئەو بۆ سەردەمی خۆی بوو ئەمە مەعقوڵ نییە کورە عالەم نایکا ئەبەو شێوە أفتؤمنون ببعض الكتاب وتكفرون ببعض فما جزاء من يفعل ذلك إلا خزي في الحياة الدنيا ويوم القيامة يردون إلى أشد العذاب. یەهود وابوو هەندێکی لە دین وەرەگرت و هەندێکی وەرناگرت ئەوەی لەگەڵ هەوا و ئارەزوو حەزیا بگونجا سەر سەر و سەر چاوم دینە تەطبیقی کرد و شانازیشی پێوا کرد ئەوەی لەگەڵ هەوا و ئارەزوو حەزی نەگونجا بە هیچ شێوەیە بەلایان ناچوو. تۆش پێو بووتایە ڕقی لە تۆش هەڵەگرت. سوکایەتی بە تۆش ئەکرد لەسەر ئەوەی پێی ئەڵێی. بۆ؟ هەوا ئارەزووی نایگرێتەوە. ئا ئەمە بەس لە دنیایا سەرشۆڕی بۆ هەیە وەکو یەهود. وە لە ڕۆژی قیامەتیشا بۆ توندترین سزا ئەڕوا. جا اللە سبحانە وتعالی ئەفەرمێ بەهۆی ئەوەوە اللە سبحانە وتعالی جعل بأسهم بینهم بەریان ئەیاتە یەک. ئەبنە کۆمەڵگایەک و میللەتێک قەت ناتوانن سوڵح بکەن و پێک بێن. دەست لە ناو دەست خزمەتی وڵات و میللەتی خۆیان بکەن ئیلا هەر لە خۆخۆری و خیانەت کردنا بن لە یەکتری و لە میللەتەکەشیان. خۆتان بە چاوی خۆتان هەر پێنج ئەبینن ئەم بابەتانە هەر پێنج سزاکەش ئەبینن لە ناومانا هاتووەتە بوون. بۆچی رسول اللە ئەمەی فەرموو؟ بە سەحابەی فەرموو زانی سەحابە ناگا پێی چونکە خۆی دوعای بۆ کردن پێی نەگەشتن بۆیە ئەمەی فەرموو. بۆی ئێمە کاتێک کە دووچاری ئەو سزایانە بووینەوە بزانین سەبەبەکەی چییە بۆی دەست هەڵگرین بگەڕێینەوە ظهر الفساد في البر والبحر بما كسبت أيدي الناس ليذيقهم بعض الذي عملوا لعلهم يرجعون ئەو هەموو فەسادەکە لەسەر زەویە بەربڵاو بووە بە وشکانی و بە تەڕاییەوە وای لێهاتووە لە ئاسمانیش باشە هەر هەمووی بەهۆی کرداری ئینسانەکانەوەیە اللە سبحانە وتعالی لێی ناگەڕێ هەر لە دنیاە هەندێک لەو سزایەت بۆ نێرێ لەو باجەت بۆ نێرێ بێ بیدەی بۆ بەڵکو بگەڕێیتەوە فریای قیامەتی خۆ بکەوی عاقڵ ئەو کەسەیە لە دوای ئەوەی کە هەڵە بوو وەزانی هەڵەیە بەخۆیان ئەچێتەوە تاوەکو سزای قیامەتیش نەیگرێتەوە. ئەوەی دنیا کە لەسەرتە لە زەلیلی و ڕسوایی بەسە لای بەرە بە تەوبەیەکی نەسوح بگەڕێرەوە بۆ لای دینەکەت نەچیتە ئەو هاوکێشەیەوەی کە رسول الله صلی الله علیه و سلم هۆشداری داوە بین یدی الساعە یظهر الجهل یفشو الجهل جهل بڵاو بێتەوە جهل لە خەڵکەکەن بە علم ويقل العلم علم نامێنێ یا يرفع العلم علم بڵند دەبێتەوە لە ناو خەڵکیان نامێنێ یظهر الزنا زینا بەربڵاوە بێ خەڵک دەسیاتی هەمووی هۆشی لای زینا هەمووی بەدوای ئەگەڕێ وڵاهی زۆر کەس هەیە بۆی هەڵنەکەوتووە و بۆی هەڵناکەوێت گنا زۆر تالبێتی ئەگەر بۆی هەڵکەوتایە ئەوە لێی نەئەوەستا. ئیتر جاری وا هەیە لە پێگەیەکیشا کە ئەبێ و خەڵک بگێڕێتەوە لەو بابەتە. بە داخەوە کە ئێمە ئەو بابەتانەمان دیوە و هاتووەتە بەردەستمان. کارەساتە بەڕاستی. خۆتان شارەزا بکەن لە فەرموودەکانی ئاخر زەمان با بزانن گۆڕانکاری چی ڕووی کردووەتە ئەو خەڵکە و عیلاجیشی چییە و چارەسەری چییە. داواکارم لە اللە سبحانە وتعالی هیدایەتی هەموو لایەکمان بدات بمانگێڕێتەوە بۆ سەر ڕەوشت و ئەخلاقی رسول اللە صلی اللە علیە وسلم و پەیڕەوکەری دینەکەمان بین وەکو خۆی. داواکارم لە اللە سبحانە وتعالی هیدایەتی گەنجەکانمان بدا، ڕەحم بە پیرەکانمان بکا، عاقیبەتیان بەخێر بگێڕێ، مناڵەکانمان صالح بکا، ئەوەی منداڵی نییە منداڵی صالحی پێ ببەخشێ. داواکارم لە اللە سبحانە وتعالی لە گوناهی مردووەکانمان خۆش بێ. داواکارم لە اللە سبحانە وتعالی شیفای نەخۆشەکانمان بدا بە تایبەت ئەو نەخۆشانەی داوای دوعای خێریان لێکردوین کە یەکێکیان. حاڵی باش نییە داواکا لە مسلمانان دوعای خێری بۆ بکەن. مسلمانان دوعای خێری بۆ بکەن بینی خۆتان و الله سبحانه وتعالى ئێمەش داواکەین لە الله جل جلاله شیفای بدا و ڕەحمی پێ بکا. ربنا اتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. آمين. أقول قولي هذا وأستغفر الله لي ولكم. أقم الصلاة يرحمك الله.